هندي كس هي كاتي الدعاج دكات كدعاء لأخويا إخوايا دام بوشا كم كشف مكا قناه هلو تاوانا كان درمخ وفضح حيام مبا دوجو الخلق دعاء دكان جا أنا اللهم استرني يعني أخويا گونا و تاوان و هەڵانەی کە کردومە دایپش. هەی شڵی خوی گیان اللله و مەستورنی مەبستی ئەوەی خی لە نێوان من و ئەم گونا و هەڵە و تاوانەدا سترێکداورێ. یانی یەکەمیان بەمانای ئەوەی کە، وتر مەدخول یعنێ ئەم دوعا و داوای داپۆشینە خەلەلی تایە دووکەڵاویە پینەیەک بۆ خۆت ئەدۆزیتەوە گونا و هەڵە و تاوانەکەت کردوڵی خویە دای پۆشە لە بەرچاوی خەلتیا یانخوایە گەر گوونهی هەڵەیە تاوانەم کرد بۆم داپۆشە بەڵامێوی کیاڵی خویە لە نێوان من و تاوانەکەدا بربەستێدانێ بۆی ئەو تاوانە نەکەن خەم دووانە فەرقی زۆرە. یانی وەکوایەمەیان تەبعیویێ بەلایە خوابی بینێ گوونکە هەڵە کا تاوان کە بەس خەڵک نەیبینێت، داوای پۆشینەکە بەمانایەوەی لای خەڵک فەزەح نەبێت کامە وقصسانە. ئەاصلی دوعاکردنمان دەربارەی ئەستیر خوی سەترمانکەی دامان پۆشید لەگەڵ گوناهاوا بێت ببێتە بربەستێک، ببێتە ڕێگرێک ئەو هەستکردن بە ئەو نیعممە و بخشدەی و گەورەی و ڕێزداریی ڕەبولعاالەمین بۆ ئێما، ببێتە هۆکاری بربەستبوونددان جاملدانی گونا نە لە عشکرا نە نهێنیدا. ئەمە ئەسڵەکەەتی بۆیە ئێمە زۆر پێویستمان بەوە هەیە بەردەوام هەنگاوە بنین. چونکە هەندێ لە زانایان دەفەرموون، ما تحتە سەری لە عەبددی مححاە بۆ نعلەلەی هیە و مەقیاممە. ئەوەی کە لێرە داپۆشرراوە، خەڵکی نایبینێت، لە قیەتتا مححاس باکرێن لەسری لێ پررسینەوەمانەکرێت، خەجاڵاتی دەبین لە بەردەم پەروەگاردا بۆیە لێرەوە ئەم هەنگاوی ترمان پێویستە، ئەم جۆرە تێگەی شتەمان پێویستە، ئەم جۆرە داوا و گفت و گوۆێمان لەگەڵ پەروەردگارە پێویستە، الله همم مەستورنی، وجه علمات تحت سەری مەغفورا خویە دامپۆشە، هەڵەکانم گوناەکانم تاوانەکانم ئەوەی کە لەمۆ پێشکردومە ئەوەی یەسش خ بێتە ڕێ گێر ببێتە بربەس بۆ یو گونااهنەکەم خیااوی شیکە بەداپۆشراوی لە لای تۆماوەتەوە لێم خۆش بە چونکەم حاڵەتە بۆ ئێمە زۆر مهمە ئێمە لە